عەمەلیاتی زەردەوام کردیە بەرێ وەڵا ئەمن لە یەک جێ ملوێنەکم دانا دکتۆرە بوو ناوەکەم لە بیر کردیە عەمەلیاتی زەردەوام کرد پاشانیش تەقریبەن نیو ملوێنم چوو هەتا هاتمە دەرێ بەس ئەو دکتۆرە زۆر باشە بووکەکەمی عەمەلیاکە دکتۆر دکتۆر دلێر شینە زۆر باشە ئەمەش دوونێ چووینە کنی گوتی ئەم مەعمەلات فەوری عەمەلیات دەکەم گوتم بە چەندی دکتۆر گوتی بابی گوتم بابی نمایە عەمری خوای کردیە کاسب کاریشم نیە ڕاستی کەس دەزۆری بەخۆم بە کچەکەم گوتی ئێ دە باشە مادام سێسەتی خەستەخانەی خوشکە بەخوای بە سەلاوات دەچمە ژۆرێ ڕەبی ئامانەتی خوا ئەبی خوا بینتەوە ڕێ ئەرێ وەڵا. چەند سەڵاواتت لۆ دانا؟ وەڵاهی ئەوجا عەزێ دەکا چەندی برێ دەی برێ پازدەی برێ ئەمن لۆی لێ دەدەم. تۆ 100 سەڵاوات لێ. 100 بەسەر چا ئەوە کوڕەکەمم بەخۆمم چیژەکەمە. بە هەمووتان خەریک. ئەرێ وەڵا چونکە دکتۆرەکی چاکە خوا باشی لۆ بینی یاڕەبی یاڕەبی خوا پلەی بەرزتر کا لۆ خاتری پێغەمبەری. تا چەند پێت باشە خەڵک ئەوها فەقیری لەبەر چاو بی؟ کوڕە بەرێ وەڵا ئەرێ وەڵا یارمەتی بدا بێوەژنە هێتیمە ئەرێ وەڵاهی خێرێکی گەورەیە دەست کورتە کەم ئەندامە چ کابرا گۆتی نیە ئەلعان زۆر نەبوونیە بەخوای پێشترەوە هەبوو یەعنی ئیشیان دەکرد بابیان جێم لێ نەبوو بەس ئێستا نا وەڵاهی پارەکە نیە قەلیلە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.